لە دوای کۆبوونەوەیکی دوورودرێژ لە خەمخۆری هەموو ئەم بەڕێزانەی کە ناومان هێنا و هەموو لایەک و هەموو لایەنە پەیوەندیدارەکان گەیشتینە ئەم خاڵانەی خوارەوە. یەکەم بەردەوام دەبین لەسەر هەوڵەکانمان بە ئەنجامگەیاند بۆ بە ئەنجامگەیاندنی پێدانی موچەیەک بە سەرجەم مامۆسایان لە نزیکترین کاتدا. دوو لە هەفتەی داهاتوودا واتە تەقریمن لە ناوەڕاستی هەفتەدا هاندانێک دابش دەکرێت بەسەر هەموو مامۆسایانی کە هاندانەکە دەیانگرێتەوە. لە کۆتاییدا داوا لە سەرجەم مامۆسایانەکەین کە ڕووکەنەوە ناوەندەکانی خوێندن بۆ ئەوەی ئەم ساڵی خوێندن سنووری پارێزگاکەمان بە هەدەر نەچێت کە کەمتر لە مانجێکی خوێندنی فعلی ماوە لەبەرەوەی پرۆسەی خوێندن لە کەناری مەترسیدایە. تەمەناکەین موچەیەک بگاتە گیرفانی مامۆستایان بۆی هەمومان بە دەروونێکی ئاسوودەوە بچین هۆڵەکانی خوێندن بکەینەوە و دوای ئەوە لێرەوە ڕایەگەێنین ڕۆژی یەکشەممە خۆپیشاندانی بەرفراوانی مامۆستایانە وەک فشارێکی مەدەنی بۆ لە پێناو داخوازیەکانمانە و سوپاسی هەوڵەکان هەر کەسێکەکەین بۆ خستنەوە سەر پێی پەروەردە، بەڵام پەروەردە بەبێ پێدانی موچە و پەروەردە بەبێ ئەوەی حەقی مافەکانی مامۆستا بکەین ناکەوێتە سەر هۆڵەکانی خوێندن تا بە دەزێنانی موچەکان بەردەوامە ناچنەوەکان خوێندن.